بەخوا دەمێکشە ڕامان گرتووی نانا ئەزیزی ئەوە سپاس وەستاوە دەکەم. قسە لەگەڵ منا بکە ئەزیزی سپاس زۆر دەکەم. مەمنون ئەزیزی سپاس سپاس. دەکەم ناوی بەڕێزێ ئیبراهیم کاک ئیبراهیم بە چیەوە سەرقاڵی کاک ئیبراهیم؟ وەڵا بە خیندن. لەشت ساغ بێ لە چ ئەزیزی بە سپاس. ئاستێکای لە چ بەشێکی؟ بەڵێ لە بەشی کارگێری یاسا. کارگێڕی یاسا. بەڵێ. خۆت حەزت لەو بەشە بوو؟ بەڵێ حەزم لە بەشی یاسایە زۆر. زۆر باش ئەی کەسێکی قانونیت. بەڵێ. زۆر چاکە لەشت ساغ بێ قورس نییە بەشەکەتان؟ وەڵایی قورساکە لە چیە ئەگە هەر شتەک مەیلی لەسەر باوێ ئافەرم وایە بێگومان دەگەی ئامانجەکەی ڕاستە ئەمیش کە یاسام لە لای هەر لە گچکەی و حەزم لە یاسا تا ئێستا زۆر چاکە ئەو لەشت بەشە بە دڵی خۆمە بەشی کارگێری یاسا بەڵێ. دواتریش درێژە بە خوێندن دەدەم دەی لەشت ساغ بێ ئەزیزی ئیشەڵا سپاس دەکەم. سەرکەوتووە بی لە ئەزیزی پلەی سپاس زۆر زۆر دەکەم. بەرزا سپاس دەتبینینەوە دەکەم ئەزیزی. شانازی بە گەنجی وەکو بەڕێزتانەوە ئەکەین ئێمە کە ئامانجەکانیان زۆر گەورەیە و تەنها هەوڵ بۆ ئامانجەکەیان ئێن بەرەو ئامانجەکەیان ئەڕۆن و بە شتی بچووک کۆڵ نایەن بە پلەی بچووک کۆڵ نایەن بۆ بەرزتر ئەڕۆن. هەنگاو بە هەنگاو تا دەگەی ئامانجەکەی خۆت. ئیشەڵا ئەو ئامانجەی کە داتناوە پێی دەگەیت. ئینشاڵا. تەلەبەی داخلیت یان ماڵتان هەر لە هەولێرە؟ نا ماڵمان هەولێرە. ئێ زۆر چاکە یانی لە داخلی نی. تو ئەگەر لە داخلی بێ سە بەسەرهاتی خۆشە زۆر لە. نا وەڵا داخلی نا وەڵا حەزم لە داخلی نییە. ئێ دەی باشە. هەر لە هەولێرین. زۆر چاکە لەشت ساغ بێ. چۆنە هاتووی بۆ فامیلی مۆڵ؟ وڵی لەگە برادران هاتیمە فامیلی مۆڵ هاتین شتی بکڕین. باشە چی ئەکڕن حەزتان لە چیە زیاتر بیکڕن بۆ خۆتان؟ وڵی جلوبەرگ خواردن ئەوجا هاتین زۆر گرنگی بە جلوبەرگەی؟ ئەرێ وڵا بە تایبەتی قات قاتی ڕەسمی. ئەها قاتی ڕەسمی وایە جوانە. بە دەگمەن قەمیس و پانت و ڕوان لەبەر دەکەم کابوو. بەڵێ زۆر چاکە لەشت ساغ بێ. لەگەڵ پرسیار و وەڵامە چۆنی؟ وەڵایی باشم ئەگەر پرسیارەکانت وەرزشی بی زۆر باشە. وەرزشی بێ. بەڵێ. بەرشەلۆنە ساڵی چەند دامەزرا؟ بە خۆشم جمهوری بەرشلۆنەم. ئێ دەی یەڵا بزانین. وەڵایی 1900 و نازانم بەخوای نازانی پرسیارەکە بگۆڕە پرسیارەکەت بۆ بگۆڕم باشە پرسیارێکی وەرزشیت لێ یەکەم بەڵێ ئەوەیانە نەزانی قەینە ئەمەیان کریستیان ڕۆناڵدۆ والیدی چەنە کریستیانۆ ڕۆناڵدۆ چ ساڵانە موالیدی دەکا چل ساڵە موالید دەکاتە چەند پێنج 85 بەڵێ ئەی ئافەرین دەست خۆش وەڵامەکە ڕاستە بوویتە خاوەن خەڵات خەڵاتێکمان پێبن بۆ ئەم کاکەیە دەستان خۆش بێ فەرموو ئەوە خەڵاتی ئێمە بۆ بەڕێزت دەچیتە تێکساس چیکن لەوێ بە فری نان دەخۆی سپاسی بەرنامەکەتان دەکەم و دایمەن بینەرتت زۆر سپاس دەکەم خۆشحاڵم گەورەم ئەکەن بەرنامەکەی من بێەوە جوانە زۆر سپاس دەکەم بەسەراتێکی خۆشمان بۆ باسکە وڵی بەسەرهات لە زانکۆ شتێکی خۆشتان بەسەر نەهاتووە بۆمان باس وەڵایی کەی؟ هاتێ بەس لە دەم و دەسەنایەتە بیرم. وەڵا باشە سپاس بۆ بەشداری ئەزیزی کردنت سپاست دەکەم. کاتێکی خۆش خوان ئەزیزی لەگەڵ. سپاست دەکەم.